سلاي خوای گەورەتان لە بێهاوڕێنی خۆشەویستم. ئەم جارە بە ڤیدیۆیەکی نوێ هاتینە وڵاتان. لە ڤیدیۆی ئەم جارەدا باسی تریم و ئێکستێند دەکەین. واتە لە ئۆتۆکات بەشەکە بوو پێی دەگوترا تریم ئەند ئێکستێند، بەجیا بوو بەس لە ڕیڤیت ناپێکەوەیە. مەسەلەن ئەگەر چ بکەین لێ دێینە مۆدیفای، لە مۆدیفای تریم مانەیە ئێکستێند بە تی ئار ئەکتیڤ دەبی، باشە بە تی ئار و چەند نەوعیەتێکی تریم مانەیە، تریم ئەند ئێکستێند. و ئەگەر لەسەر ڕاوەستی ڤیدیۆکە لە بۆ دێ کە فێرکاریەکە لە بۆ دێ، مەسەلەن ئەوەتە ڤیدیۆ ئیز لۆدینگ، فێرکاریەکە لە بۆ دێ و تو بە خۆت دەتانی تەماشای بکەی. و ئەگەر بمەوێت ئەکتیڤ بکەم تی ئار دادەگرم، تی ئار دادەگرم، باشە. ئەگەر ئەم بمەوێت ئەوەی سلێکت بکەم، بمەوێ ئەوە نەمینێ، ئەوە نەمینێ، ئەوە سلێک دەکەم لەگەڵەوەی نامینێ، کۆنترۆل زێد دادەگرمەوە دیسان. ئەگە بمەوێ بەس ئەوە بمینێتەوە، لەگەر ئەوەی چ دەکەم ئەوەی سلێکت ناکەم، دێم ئەوەی سلێک دەکەم لەگەڵەوەی ئەوە نامینێ، کۆنترۆل زێد دادەگرم. ئەگە بمەوێ بەس ئەوە نەمینێ، ئەو دوو بمینێ، ئەوەختی چ دەبی؟ ئەوەختی نات چ دەکەی؟ دەبی ئەو های لێ بکەی، بەس دەبی چ بکەی؟ وەختی دەبی بێ ئەوەی دیلیت بکەی، باشە؟ ئەو سلێکتی بکەی و دیلیتی بکەی. تریمی پێویست ناکە بە تریم، پێویستی بە تریم نییە، تری ئار دادەگرین، ئەوە تریم دەبی، باشە. ئەگە بمە ئەمن ئەوەی بێک بگێنم، ئەو ئێکستێندی پێدەگوترێ، ئەوەی سلێک دەکەم ئێکستێند دەبی، باشە. شتا چ کەشمان هەیە؟ ئەگە بمانەوێ ئەوەی سلێکت بکەین، ئەوەی سلێکت بکەین لەگەڵەوەی هێتەمشە، ئەگەر نزیک ئەو لای بکەمەوە دەتام ئەوها بکەم، ئەو لای دیلیت دەبی. بەس نا، ئەگە من ئەوەی سلێکت بکەم و نزیکی ئەو لای بکەوەم، ئەو لای دیلیت دەبی، دەبینن. بەس ئەمن نامە هیچیان دیلیت بی. ئەو کاتی ئەمە چ دەکەین؟ دێنە ئێرە تریم ئێکستێند سینگڵ ئێلیمنت. چ دەبی ئەوە؟ مەسەلەن ئەوی دادەگرم یان ئەوە بە کەیف خۆت دەتانیە کەچی داگری دەرێم ئێرە، هەتا ئێرە بێتن ئەو دیوارە، ئەو دەدێم ئەوم سلێکت کرد، ئەو دەدێم ئەوەی سلێک دەکەم دیوارەکەی خوار، یەکسەر ئێکستێندی دەکا، واتە درێژ دەکات. با دیسان بینەوە دووبارەی بکەینەوە، ئەوهای لێ دێ، باش. ئەگەر ناتوی ئەوهای لێ بێ کۆنترۆل زێت دێ ئێرە، ئەوای لێ دەکەیەوە. بەس نا، با ئەمە لەسەوەی بڕۆین. شتە چکەمان هەیە؟ ئەمە دەمانەوێ ئەوەی دەتانی ئەوها قەڵقەڵ بێین چ بکەین؟ مەسەلەن بێنە ئێرە قەڵقەڵ ئەوانە بکەین دیسانەوە. بەس وەختەکی زۆری دەوێ کاتەگەم ئەوها دەکەین، تەماشا وەختی زۆری دەوێ، یانیش دەتانی بەناو عاشکەش بکەین، ئەویش وەختی زۆری دەوێ. تەماشایکی بکەن، ئەوەشیانە تێرە، ئەوها دەتانی هەمووی ئێکستێند بکەین، بەس ئەو وەختی زۆری دەوێ. ئەمە دەمانێ بە ڕێگایەکی کورت هەمووی بکەین. دێنە چێن دەرە؟ دێنە تریم ئێکستێند مەڵتیپڵ ئێلیمنت، سلێکتی دەکەی هەرچیان لابی دەتانی سلێکتیان بکەی، قەڵقەڵ ئەوانە درێژ دەبنەوە. باشە، ئەوهای لێ دێ. بەناو عاچی سەریعتریش دەتانی بیکەین، بێین ئەوەی سلێکت بکەین، ئەوەی هەموو سلێکت بکەینەوە، هەمووی ئێکستێند دەبی. وەگە بتێ ئەوەی درێژ کێوە، ئەوە لێرە درێژ دەکەیەوە. ئەوەشیان دەربارەی تریم ئەند ئێکستێند. وەشتە کە بوو دەربارەی وۆڵەکان، لە وۆڵ ئەگە ئەمە بە ڕیکتانگڵ بڕۆین، بە ڕیکتانگڵ وۆڵ سەنتەر لاین بی، مەسەڵەن وۆڵ سەنتەر لاینە پێنج بە پێنج، دەین ئێکستێریەر پێنج بە پێنجی دەدەین دیسان، پێنج پێنج بە پێنج، ئەوی لێرە دانەین با ئیدیتی کەین بە خۆمان، پێنج ئەوەی ئەولاش پێنج بین دیسان وڵەکەی و بینە ئینتریەر، لە ئینتریەر
دیسان شتشکه دروست کن پنج با پنج بیایش آوشیم پنج بی او پنجا او پنجا تا فدی موف دکم دین مسیر او خطه آج موف دکم دین مسیر او خطه دبینین فرق چی زور یا نه اگه بین ایرا مثلا لیرا لبو ایرا او پینزا چکه با سنتر لائن کردیت من و اگه بین ایرا لبو ایرا او پینز پوینت سار چکه با چکر دیت من با اکستیریر باز دبی اما چکه بین ایرا بین لیرا پینز دبی بین ایرا لبو وی او دبتا پینز پوینت سار لبوش بین ایرا پینز اوش پینزا باشا واتا انتریر و اکستریر که پینز با دیسان دوباره بکنه مثلا با انتریر دوباره کنه او پینز اوش پینز بی اوش پینز بی اوش پینز بی او زاره بین اکستریر لأکستریر پینز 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 استو زیاتر بو تمشا اکستریر که به اکستریر که کردمان زیاتر بو او که دریشتر بو که آتا فرقه چی هی دبی چپکین لیرا مثلا نوا او پینزا اوش پینزا بین او دیسان تماشا دکین او پینز پوینت سارا تماشا لیرش پینز پوینت سارا دبی چپکین دبی لیرا حساب بکین لبوی پینز پوینت سارا پینز اوش پینز تماشا او فرق که سنتر لاین و اکستریر و انتریر و انتریر بیواتا با بی اوی بسته داره بپتا پینز بس اگه اکستریر بی بیستی بلوکا که اولای دباتا داره و بیستی اولار دکا تسل دکا پینز پوینت سار و دارم تیگشت بن لوانه و تا ویدیو اکیتر خواتان لگل.